سڵاو بینەرانی خۆشەویست، ئەم کاتە و هەم کاتێکتان باش. من محەممەد جەلیلم، بەرنامەیەکی نوێی دەنگی خەڵک لە شاشە جوانەکەی کەناڵی بادینانەوە پێشکەشتان دەکەم. لە بەرنامەی ئەمجارەی دەنگی خەڵک باس لە زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ دەکەین لە سنووری قەزای بەردەڕەش. با بزانین هۆکاری زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ لەم سنوورەیە بۆ چ دەگەڕێتەوە؟ لەگەڵ هاوڵاتیانی قەزای بەردەڕەش گفتوگۆ دەکەین، ڕا بۆچوونیان بۆ ئێوە دەگوازینەوە. فەرموون بینەری ئەم بەرنامەیە بن. سڵاوتان لێبێ. سڵاو لە بەڕێزت سەرچاوان. زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ لەم دوایانەدا ڕووی لە بەرزبوونەوە کردووە، هۆکاری زۆربوونی ڕووداوەکان بۆ چ دەگەڕێنەوە؟ هۆکارەکان دوو هۆکاری سەرەکی، یەکەمیان ڕێگەکان گەلەک ناڕێکوپێکن، یانی هەم تەسەی هەیە، دووەمیشان یانی خەڵکە خێرایە. ئەمە دوو هۆکاری سەرەکین لۆ ڕووداوەکان کە ڕوودەدەن. خێرایە یان مەشغوڵە بە مۆبایلی، یانی ئەوانە هۆکاری سەرەکینە. باشە خراپی ڕێگایەکان وای نەکردووە ڕووداو زیاتر ببێت؟ بەلێ بە تاکید، یانی ڕێکانیش ڕێکان هەموو یانی بە گشتی یانی کەم و کوڕی تێدا هەیە. باشە با نمونە وەربگرین ڕێگەی بەردەڕەشکەلەک ئێستا کە دەبینین بە ڕێگەی مەرگ ناسراوە، ئەگەر هاتوو بکرێتە سوچۆ سایت ئەمە ڕووداوەکان کەم ناکات؟ یانی بە تاکید ڕێکان ئەوەکەی کەمتر دەبی، هەر ئێستا یانی تاسەی گەلەک زۆرە نە تاسەی ئۆکە یانی ڕێکان هەموو پنی کرایتەوە ئەگەر بکرێتە جوسایت تەبان ینی ڕووداوی کەمتر دەبێتن. شۆفێر خەتابار نییە لە زۆربوونی ڕووداوەکان، خێرابی لەسەر ڕێگایەکە کە هەرچەندە دەبینین ڕێگایەکە کەڵکی ئەوەی نییە 130 140 لەسەر ڕێگایەکەی باژۆ کە دەبینین دەڵێن. ڕێگایەکە ی 80 نۆتیە ینی خەڵک 100 داژوە 120 داژوە تەبعەن ڕووداوی لێ ڕووداتن. باش ئەوانەی کە تووشی ڕووداو دەبن کێن؟ گەنجن یان بە تەمەنەکانن؟ کێن ئەوانەی کە تووشی ڕووداو دەبن؟ بە خودای یانی گەلە مەعلوماتم نییە کە زانم کێ بە زیادی تووشی ڕووداو دەبی، بەس ئەوانە کە سەرقالن یانی بە مۆبایل یان خێرا داژۆن ڕێگاکە یانی دەبینی تاسەی زۆرە تو هێری تر باژۆ کەمتر باژۆ هەشتەی باژۆ هەفتەی باژۆ. وا دەزانی تاستەی هەیە یانی مشکیلە هەیە ڕێگەل و خێرا داژووی. باش دەڵێ زۆر جار ئەو تلێرانە ئەو لۆری بارهەڵگرەکان کێش و گرفتی زۆر بۆ شۆفێریش دروست دەکات، دوو تلێرە سێ تلێرە لە دوای یەک دەڕۆن، یارمەتی با بڵێین مەجالی ئۆتۆمبێلی بچووک نادە کە لێی دەرباز بێ ئیشتیاز بکات. چار تلێرە پێنج تلێرە نە دوو سێنە یانی لە دوو یەک دەڕۆن مەجال نادەن و بە خۆمانیش زۆربەمان یانی بە خۆشمان یانی عەجەلێ دەکەین ها بە پێش کەوین یانی ڕێ منەکە. لوگو مەزەردی چارێکە یعنی گەلە جا دەردەچم دەرناچم یعنی عەجەلێ دەکەم یعنی خەتایەکە لە خۆشمانە. خۆشمان خەتابارین. ئەکید خەتاباری سەرەکی یعنی ڕێگە هەم بەخۆی دروست نییە تەوانیە بە خۆشمان خەتابارین. تۆ چۆن هاتوچۆی دەکەیت؟ بەخوای من چەندە؟ جار دەزانی یعنی من ئەرەندە نوهەتە لە نوهەتی تێپەڕ ناکەم. لەسەر ئەو ڕێگەیە چەندە؟ نوهەت وەڵا نوهەتە تا سەتیە. نوهەتە تا سەت. ئەجا دەزانی. ئێ تەبعەن پەنالێم گەلەک جار یانی هەندێ نییە پێش بکەوی پێش دەکەوین یان دەڕۆن باسکە لە پێشت ینی سارە دیار نییە لایەدی بە پێش دەکەوین هەندە جار ئەوش باش نییە ڕاستی. باشە بە دووسایدکردنی ئەو ڕێگایە ئەو کێشانە نامینێت تەبعەن چارەسەرکردنی کێشەکان. ئەو کێشە نامینێ سارە دێ سارە نایەت تو پێش دەکەوی جووت سایدە. ڕووداوەکانیش کەم نابتەوە؟ ئەکید ڕووداوەکانیش کەمتر دەبتەوە 100%. دەڵێن زۆر جار گەر ڕووداو ڕوو بدا لەسەر ئێرە بە مردن کۆتایی پێ دێ ڕاستە؟ ئێ تەبعەن یانی ئەم ترێلەیە و سەریعە و ڕێگەکە یانی هەر ڕووداوەک لێ ڕووبداتن یانی خەتەرە یانی ئەگە بکرێتە دوو ساید یانی ئەو ختورەی نامینێ ئەگەر ڕووداویش لێ ڕووبداتن وش بلی دژێک نابی ڕووداوەکان بەرامبەر یەک نییە. کەمتر دەبێتەوە. کەمتر دەبێتەوە. بە هیوای وەی کە ئەو بڕیارە بکرێتە جۆساید. جێبەجێ بکرێت؟ وەڵاهی لە زووەوە دەلێن دەلێن دەکرێتە جووت side ە جا مەش چاوەڕێین ئیشەڵا. خزمەتێکی باشی خەڵکەکەی بکات ناوچەکەی. ئیشەڵا ئارێ وەڵا بکرێتە جووت side یانی گەلەک فەرق دەکاتن. سڵاوتان لێبێ مامە. سڵاو سەرچاوم بەخێر بێیت. تۆ وەکو شۆفێرێکی تەکسی لەسەر ڕێگای بەردڕشکە دەک هاتوچۆی دەکەی ئەو ڕێگایە چۆن دەبینی چۆنە؟ وەڵاهی ئەو ڕێگا چۆن دەبینم ئەو ڕێگا بەخوا دەی بە فاتیحە بەسەریدا بڕۆی لەبەرئەوەی بەڕاستی ڕۆژانە ڕۆژانە کارەسات لەو ڕێگا ڕوو دەداتن. زۆر زۆر خراپە بەڕاستی داوا دەکەین کە بکرێتە دوو side ئەوە چەند ساڵە وەعدیان پێدان کە بکەنە دوو side تاکو ئێستا جێبەجێ نەکراوە. ئەگەر بکرێتە دوو side پێتان وانیە ئەم ڕووداوەکانیش کەمتر دەبتەوە؟ بەڕاستی بەڕاستی ئەگەر بکرێتە دوو side خەڵکە بە عام ئیسراعەت دەکا بەس ئەو ترێلەشمان لە کۆڵ کەنەوە بەڕاستی ئەو ترێلە تورکیە وەڵا مایان خوارد کاکە بەخوای ئاگریان لەمە بەردایە 120 130 بەخوا بەسەرمان دەشکێنەوە زۆر خێرانە بەسەرمان دەشکێنەوە بەخوا غەدرمانیش دەکەن. ناوێرین قسەی بکەین کاکە قسەی دەکەن هەر بەخۆمان تاوانباریش دەبین. باشە دەڵێن زۆر جار ئەو شۆفێرە باڵ هەڵگرەکان یارمەتی ئۆتۆمبێلی بچوکەکان نادەن دوو تلێرە سێ تلێرە لە دوای یەک دەڕۆن ناتوانن ئەو ئیشتیاز بکە با بڵێن. بەڵێ کاکە کە ڕێگا کە ڕێگامان دەگرن بە هیچ شێوەیەک بەڕاستی دوو سەیارە سێ سەیارە لە دوای یەک نا نایەڵی هیچ کەسێک هیچ سەیارێکی بچوک بێ بچێ مابەینیان ڕێگامان لێ دەگرن بە تەواوی. یانی ڕێگایەکی زۆر خراپە و. زۆر زۆر خراپ بەڕاستی دەبی ئایەتول کورسی بخینە زۆر بسزا بڕۆی کاکە ڕۆ بتە ڕێگای مەرگ یعنی ڕۆژانە بەڕاستی گەر یعنی کفرمان لەبن هەنگڵمانە بڕوا بکە کە دەچێ هەورێر دەگەڕێەوە کفر لەبن هەنگڵتە نازانین لە چ دەقەیەک لێت دەقەومێت. زۆر ئەگەر ڕووداویش لێ بکەوێتەوە بە بە مردن کۆتایی پێ دێ. هەرچ ڕووداوێک زۆر گەورە بەڵێ هیچ چ ڕووداوێک چ دەحمێک و چ ڕووداوێک نییە بەڕاستی بەبێ ئەوەی کە گیان لەدەست داین لەگەردا نەبێت یەعنی دوو سێ چوار. باشە بەشێکی زۆر دەڵێن خەڵکیش با بڵێن شۆفێریش خەتابارە خێرایە لەو ڕێگایە هەرچەندە دەڵێن ڕێگایەکە خراپە و شۆفێریش خێرایە. وەڵای شوفێریش بای خۆی خێرایە ئەرێ وەڵا برێ وەڵای بەس ڕێگایەکە نەخێر شوفێریش بەڕاستی ڕێنمایی هاتوچۆ جێبەجێ ناکا بە تەواوی ئێستا زۆر زۆر ساقەیە بەڕاستی لەباتی هەندە سایەق خسوسیە بەڕاستی نە خەتی هەیە و نە هیچ بەخوای بەخوای 120 و 130 سیباقی لەگەڵ من دەکاتن نازانم لەبەر چ. لەسەر ڕێگایەکە 120 130 140 بەخوا بە پێشت دەکەویتن. ڕێگاکەی ئەوەیە 130 لە سەد. نا وەڵا لە 80 90 زیاترم بەخۆم ناڕۆم ناوێرم هیوەی نیە بەڕاستی لەبەرئەوەی عومرمان درێژ بوە لەبەرئەوەی کە زۆر زۆر بە سەبری دەڕۆین بەڕاستی ئەگەر نا عومرمان درێژ نابێ و 19 ساڵ لەو خەتە ئیش کەین. باشە زۆر جار ئەوانەی کە توشی ڕووداوی هاتوچۆ دەبن گەنجن یان پیاوە بەتەمەنەکانن کێن ئەوانە؟ وەڵایی بە زۆری گەنجەکانن بەڕاستی. بۆ گەنج دەڵێن زۆر خەتابارە گەنج؟ گەنج لەبەرئەوەی بەڕاستی کۆنترۆلی خۆی لەدەست دەدات ئەگەر سەیارەک بە پێشی کەوت تەواو وا دەزان دونیا خراپ بوو بە یەک جاری بەڕاستی ئەگەر 100 بی دەکاتە 140 160 یانی پێشبڕکێ و سیباق پێشبڕکێ و سیباق کە دروست دەبێت بەڕاستی سەیارەی لۆری و سەیارەی تورکی و سەیارەی عێراق هەموو نەوعێک بەڕاستی ئەجە لە بەرامبەری دێ بەڕاستی خۆی پێ ڕاناگیرێ مەجبورن تا ڕووداو دروست دەبیت و ئەجە کوشتن و شتی وا لێ پەیا دەبیت و گیان لە دەستانی زۆر دەبیت و بەڵێ. حەز دەکەن ئەو ڕێگایەکە بکرێتەوە دوو side؟ وەڵا کاکە عەفلەمان ئەگەر بکەنە دوو side مەمنون مەمنونی حکومەتی هەرێم دەبین ئەگەر لۆمان بکەن دوو side چاویان ماچ دەکەین بەڕاستی زۆر زۆر حەز دەکەن لۆمان بکەن دوو side ئینشاڵڵا بە هیواین ئەرێ وەڵا لە خەوێش دەبین ئەگەر بکرێت دوو side هەر مەمنونین ئەرێ وەڵا چاوت ماچ دەکەم زۆر مەمنون. وەڵایی ڕێگایەکی زۆر خراپە و کۆرتی هەیە و گیان لە دەستدانی زۆر هەیە و هیوادارین حکومەت بۆمان چارەسەر بکات. خەڵک زۆر هاتوچۆی دەکات لەسەر ڕێگەکە. بەڵێ زۆر یانی ڕۆژانە دوو دام سێ چار دام هەر چا دەبێت خەڵکەک زۆر یانی. کێ خەتابارە ڕێگا وبانەکە پێت وایە خراپە یان شۆفێرەکە خەتاباری ڕووداوەکە؟ وەڵایی ڕێگەکە باش نییە ئەبێت بکرێتە دوو side حکومەت دەبێ چارێکی لێ بکات. ئەی شۆفێر شۆفێر خێرا نییە لەسەر ئەو ڕێگایە زۆر بە خێرایی؟ وەڵایی خەتای هەردووکە حکومەت و شۆفێر دەبێ بکرێتە دوو side قلابەی گەورە نابێت بەوێدا بڕۆ دوو side ەکە باشترە. بکرێتە دوو side ڕووداوەکان پێت وایە کەمتر دەبتەوە؟ بەڵێ زۆریش کەمتر ئەبێتەوە بەڵام کەس چارەسەری ناکات کەس نایەت ئاوڕێکی لێ نادەتەوە کەس سەیر ناکات. چەند ساڵە وایە ئەو ڕێگە؟ بەخوای لەوەتەی لە بیرمە هەر ئەوهایە قەت چارەسەر نەکراوە. وا بڕیارە کە بکرێتە دوو side وا لەمەودوا بڕیاریان داوە بکرێتە. بەس قسەکەیە یانە چارەسەر ناکەن بەس دەڵێن و چەند ساڵەک و قسەکە دەکەنە و چارەسەر ناکەن یانی هەر وەک خۆیەتی هەر دەعم تا دەبێت و خەڵک لێ دەمرن و. باشە زۆر جار دەڵێن شۆفێرە باڵهەڵگرەکان یارمەتی ئۆتۆمبێلە بچوکەکەکان نادەن با بڵێن دوو تلێرە سێ تلێرە لە دوا یەک دەڕۆن یان ناتوانانی ئۆتۆمبێلی بچوک ئیشتیاز بکە یاخود پێشخەتن بکە لەگەڵیان وایە؟ ڕاستە وەڵایی بارهەڵگر زۆر خێرایە یانی مەجال ناداتە شۆفێری سەیارەی بچوک بڕوات یانە زۆر ئەینیە مەجالیان پێ نایە. باشە جگە لە ڕێگەی بەردەڕەش گەلەک ڕێگاکانی بەردەڕەش چۆن دەبینێ بە حام بە شێوەیەکی گشتی؟ وەڵایی بەس ڕێگەی بەردەڕەش و کەڵەک زۆر خراپە شوێنێکی زۆر خراپە بەلێ. باشە حەز دەکەن چا بکرێ بکرێتە جۆ ئەرێ وەڵایی بە دڵ حەزەکەین بەڵام کەس سەیرێکی ناکا تاورەکی لێ نادەتەوە. ئەوە نیە تو داواکاری خۆت دەگەینی؟ وەڵا داواکاریم ئەوەیە و چارەسەر بکەن و بکرێتە دوساید و. باشە تۆ وەکو شۆفێری دوایە؟ بەڵێ. دەتوانی دەزانی ساری باشوور؟ بەلێ. باشە چۆن لەسەر ڕێگاکە چۆن دەڕۆی؟ بەخوای دەڕۆم بەس خێرا یان؟ خێرا نیمە لاشتە دەرباز ناکەم. من وەختێک عەسکەری بووم من لە دەهاتمە ئیجازە دەچم ئەو جادەم کۆرتەکانم پڕ دەکردەوە تاتم دادەنا ئەو جیانە هەم پڕ دەکردەوە ڕێک و پێکم دەکرد مانای جارێک نەبوو دوو نەبوو هەر ئیلا من خزمەتی ئەو جادەم دەکرد مادام من خزمەتیم کرد ئەنگۆش ئەگە خزمەتیش ناکەم بەس بڕە جوابمان بدەنەوە بڕە خێرەکتان هەبی حالم هەموو لەو جادەی دەعم بوو هەموو فەوتا بڕەک بڕەک ئەوە مە مەمنونین لەنگۆ ئەگە چاش ناکەن هەر مەمنونین ئەگە چاش کەن مەگەلەک مەمنونین لۆ ئەندەلایان کەیف خۆش کەن ئەمەش کەیف خۆش کەن ئینشەڵڵا هەر عالەمەکەوە بەو ڕێیدا دێ هەموو لەبەر توربێلێ گەورە لەبەر ئەوە واللە هەموو هەر دەبین هەمووی هەمووی هیلاک بوونە شارعەکە تەسکە بچین بیکەنە دووسایی ئینشەڵڵا ئینشەڵڵا خودا دڵتان نەرم دەکا بۆ. ڕێگایەکیت پێ دەگوترێ ڕێگای مەرگ لۆ پێی دەڵێن ڕێگای مەرگ ئەو ڕێگای مەرگ وەڵا هەموو ڕۆژ عالەمەکە لێ زەر دەمری دەبی و دەمری و دەعم دەبی ئەوە دەبی ئەوەیە مەسەلەی ئەوایە خاستەن نەعبێنێ کەلەک و گردەپان و لۆ بەردەڕەشی دێ هیچ ئەوەشی زەحمەتی نییە هەمووی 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 ئەوان لە کرمە ئاسانە چا بکەن زۆر زۆر ئاسانە بەس ئیشەڵا خوا دلی وانیش نەرم دەکا ئیشەڵا مڵەت هەر لە خۆشی دا دەبی ئیشەڵا باش دەبی ئیشەڵا دلیان نەرم دەبیت ما ئەمن دەمرم با لۆ منداڵەکانەوە هابی دەعم نەبن و ئەوە نەبن بۆ وانیش باشە بۆ منداڵی وانیش باشە ئەو جادە. ئۆتۆمبێڵی باڵهەڵگر زۆر بەسەر هاتوچۆی دەکات. وەڵاهی زۆر زۆر دێن زۆر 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 زۆر. کێشە و گرفتی لۆ ئۆتۆمبێڵی بچوکەکانیش دروست دەکات. تازە هاتم یەکە شکاندیەوە سەرێ بەخوا هاتیە ڕێی لێ گرتیە هینایتیە خوارێ لێی بدا نەماهێشتیە بەخوا لێی بدات ئەمە سێ نەفەر بوون هینامە کاکە لێی مەدە قەیناکە کابرا احترافی کرد گۆتی وا ئێ هارەم لە سەیارەی گەورە لەوان بدە ئەستاپی لێدا و شکاندیەوە سەرێ بە سەیارەکەی دی ئەرێ واللە بە خودی ئەگە ڕێکەی چا بکە زۆر زۆر مەمنونینین زۆر زۆر مەمنونی عالەم هەمووش مەمنونتانە بەخوا ئەرێ واللە. ڕێگاکە خەتەرە یانی خەڵک زۆر پێ هاتوچۆی دەکات. زۆر بەخوا زانستوە ملت بە جادەی بەڕاستی جدید دەبتەوە زۆر خۆش دەبیت معنای بەڕاستی هەلێرە لە بۆ کەلەشی ئەگە خۆش بیت عالەم هەر دوعای دەکا هەر لۆ هەموومان خۆش دەبیت ان شاء اللە باش دەبیت ان شاء اللە خوا دلیان نەرم کات. چا دەکرێ بکرێتە جوو side و ئەو حادیسەکان ڕووداوەکانیش کەم ببتەوە. گەلەکیان هەیە مەسەل بریندار دەبن گەلەکیان هەیە بەخوا هەیە ماڵ هەیە کۆر بتەوە پێ شەشەک لێ مردیە لە کنمە ئەوە بووە بەخوا لە کنمە ئەوها لێ دە جارە سارە لێدا کابرایشی لە کنمە ئەوە لێدا ئەویشی کوشت ئێمانای هەمووی ڕووداوە ئەو سارە گەورانە زۆرن بەڕاستی مانایەکە بڕ شارەکە لێک ببتەوە بڕە گەورە بکەن بکەنە دوسایی ئیشەڵا خوا دلیان نەرم دەکا ئەمەش داواکارین لە خوا ئیشەڵا خوا دلیان نەرم کات بۆمان چا بکەنەمە ئەمە زۆر زۆر مەمنونین لێیان بەخوا بەس چا بکەن بۆمان ئینشاءاللە. حەتمەن هەردووک هۆکارن هەم شۆفێر و خێرایی شۆفێر هەم خراپی ڕێگاوبان هەم قەرەبارغی ڕێگاش. هەر یانی ئەوانە هەمووی هۆکاری سەرەکین بەڕاستی خراپ ینی ڕێگایەکە تا بلی خراپە ینی زۆر زۆر خراپە لەسەرەوەی کە خراپەش قەرەبارغێکی یەکجار زۆریشی لەسەرە حتمما خێرایش ینی دەوری خۆی هەیە لەو کارە هاتوچۆ لێ ڕوودەدا لەسەر زۆر ڕوودەدا ینی با بلین ڕۆژانە نییە جێمان لێ نەبی کە ڕووداو لەو ڕێگا ڕوونەدات. باشە زۆربەی ڕووداوەکان لە نێو بارهەڵگرە یاخود ئۆتۆمبێڵی بچووکەکانە؟ هەردووک هەردووک ڕوودەدەن هەردووک یانی با بلین لەبەرەوەی ڕێگایە سارەی گەورەی زۆر زۆری لێیە یعنی زیاتر سارەی بارهەلگر تووشات چۆ پێر گازدەی لەوە دەکەن دەڵێن ئۆتۆمبێلە بارهەڵگرەکان زۆر بە خێرایی دەڕۆن یعنی یارمەتی ئۆتۆمبێلە بچوکەکان نادەن. وەڵاهی ڕاستە فعلا زۆر زۆر ڕاستە ئەرێ وەڵاهی کە دەبینی خێرایی لەو ڕێگایە لەسەر ئەو قەلەبارغی خێرایش حەتمەن یەعنی ئەوانەی کە ڕوودەن زیاتر لەسەر خێراییە. باشە ئەو کەسانەی کە تووشی ڕووداوی هاتوچۆ دەبن کێن ئەوانە؟ کەسانی گەنجن یاخود بەتەمەنن ئافرەتن؟ بەخوای گەنج یانی زیاتر کە ڕووداوەکان کە دێتەوە یان کە تەمەشا دەکەی ڕووداو ڕوودە فلان گەنجە ئەمڕۆ لەو ڕێگایە تووشی ڕووداوی هاتوچۆ بوو یانی کە هەمووی لە 20 سالی و 19 سالی و 18 سالی و یانی ڕۆژانە گوێبیستی ئەو شتانە دەبین بەڕاستی. یانی ئەو گەنجانە پێگری بە ڕێنمایەکانی هاتوچۆ ناکەن. بە خودێ با بلێم حەتمەن ئەرێ وەڵا یانی گەنج ئێستا بەڕاستی نەگەیشتەوە ئاستەی کە سەیارە وەکو ئەو لێبخوڕی کە لەو ڕێنمای لە بووی داندرایە هەر لێخوڕین و سەریعی و با بلێین کە سناپەکی پێ دەکات کە من یانی وەکو مەتعەک من خێرا دەڕۆم بەڕاستی غەلەتە. ڕێگای بەردەڕەشکەلەی بکرێتە جۆسایی ئەمە پێت وا نییە دەبێتە هۆی کەمکردنەوەی ڕووداوەکان؟ 100% یانی زۆر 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 شتێکی باش دەبی بەڕاستی بەڕاستی کەسانمان نییە لەو ڕێگایەی یانی با بڵێین بنەمال نییە لەو قەزای تووشی ناخۆشی و دەردەسەری و کەسێکی لێ نەمردبی لەو ڕێگایە بەڕاستی. ڕێگای بەردەڕەشکەلە؟ حەت بەلێ. زۆر خراپە. یەکجار خراپە یەک سایدە ئەو هەموو قەرەباڵغیشی لەسەرە حەتمەن ئەرێ وەڵا یەکجار وێرانە زۆر زۆر وێرانە. باشە بکرێتە جۆ ساید. هەر زۆر زۆر پێمان باشە ئەسڵەن شتەکە زۆریش درەنگ بووە زۆریش درەنگ بووە یانی دەبوایە زۆر لە مێژەوە بکرابایە هەر زۆر لە مێژە یانی با بڵێین ئەو ڕێی لە بۆی چەمە کرا دەبوایە لێرە بکرابایە بەڕاستی لەبەر ئەوەی ئێرە قەلەباڵغێکی یەکجار زۆر لەسەرە ڕێگایەکی بازرگانییە. بەڵێ پێشەکی بەخێراتی یەکەم ڕێگاوبانمان ڕێگەوبان نییە. دووەمیش ئێمە بخۆمان شۆفێر دەبی پابەند بین بە ڕێمایی هاتوچۆ مەسەل نابێ هێندە سورعە بچین ئەگەر سورعە نەچی ئەگە حادیسە هاتە پێشیش حادیسەیەک ئەوها نابیت کە ببتە هۆکاری مردن یان زەرەربەندی سایەقەکان لەبەر هەندێ هۆکاری یەکەمی ڕێگاوبانە ی دووەمی شۆفێرە. باشە هاوڵاتی خەتابارە شۆفێر خەتابارە لە خێراییەکەی بەلێ دیاری کراوە زیاتر لەو خێرایی دەڕوات. بەلێ ئەرێ وەڵا خەتابارە. ئەرێ وەڵا یەعنی تو ئیستا شێست نووسریایە بۆ 70 باژۆ یان 80 باژۆ یەعنی شارع چەند بن نووسرابی دەبێ ئەندە نابێت تو ئیستا ئەندی ڕێگاوبانمان بخۆی ڕێگاوبان نیە ئیستا بچین 120 باژۆین 130 باژۆین ئەرێ وەڵا دەبتە هۆکاری گیان لە دەستدان یان زەرەرمەندی سایەق و و ئەوی لەگەلیش. باشە کە دەبینین ئێستا کە زۆر شۆفێرەکانی باڵهەڵگر زۆر خێرانە لەسەر ڕێگەی بەردەڕەشکەلەک یانی زۆر جار لەسەر ئەو ڕێگایە ڕووداوی هاتوچۆی گەورەی لێ کەوتووە یانی کارەسات. وەڵایی بەڕاستی شۆفێری هاتوچۆی بالهەرگر زێدە زێدە سورعانە یانی سورعە زێدە لە حەد سورعەیان داژۆن دەبێ ئەوان زۆر ئاگایان لە سارەی گچکە بیتن وەختێ خاس لێیان دەرباز دەبن و یەک نەکەونە دو یەک خا ئیستا من گەری جا مەسەل دەچی لۆری کە یانی دو سێ لۆری پێکەوەیە تو دووە سێ لۆری تۆ دێلی ڕێگە بخۆی یەک سایدە یانی سێ لۆری دەکەونە دو یەک یان چار تانکەر پێنج تانکەر یانی زۆر خەتابارن شۆفێری بارهەلگر. زۆرجار ڕووداوەکان زۆرجار لە ئیشتیازکردنی لەگەل ترێرەکانە با بڵێن لەگەل لۆری کاتی دەیەوێ لێی دەرباز بێ یانی ڕێگایەکەی نابینی لێ دەرباز دەبێ ئەمە هۆکار نیە؟ خێ بخۆی شۆفێر پەلەکردنە. شۆفێر نابیت ئەگەر پێش خۆی نەبینی دەرباز بیت ئیستا تۆ دەچی لە ڕێگەیەک دەچی خەت خەت هەیە خەت ڕێگەکان خەت زۆر باشە بۆ ڕێ ئەگەر خەت درێژ بیتن تو نابی دەرباز بی ئەگەر خەت قەتع بیتن دەبی دەرباز بی ئەتو نابی ئەگەر پێش خۆت نەدینی چاوە دەرباز دەبی ئەگەر دەرباز بی زەرەرمەند دەبی. باشە زۆربەی ئەوەی کە تۆ بزانی ئەوانەی کە توشی ڕووداوی هاتوچۆ دەبن گەنجن یان بەتەمەنەکانن کێن ئەوانە؟ وەڵاهی بەتەمەنەکان باشترن لە گەنجەکان گەنجەکان خاس ئەوانەی ئیستا تازە وا پێ ڕادەگەن زۆر زۆر سورعەنە. زۆر زۆر یعنی ئەوەی پێگیری بە ڕێمایەکانی هاتوچۆ ناکەن. باشە لە ڕووی ڕێگەوبانەوە ئەگەر ڕێگەوبانەکان بکرێتە دووساید پێت وان نییە ئەمە ئەو ڕووداوانە کەمتر دەکاتەوە؟ بە تەئکید ڕێگاوبان ئەگەر دووساید بیتن حادیسە زۆر زۆر کەم دەبیتن. ڕێگە بە خۆی یەک سایدە شۆفێریش پێداگیری ناکەتن لەبەر هەندێ دەبتە ئەگەری پێکدادانی ئوتومبێل. ڕێگاکانی ئێستا خراپە ڕێگاکانی کە لە بەغداوە شێست. بە قورعان ڕێگا حالیەن ڕێگا ڕوڤیە بۆ هەولێر چاک کریایە دوو سایدە دەرەجە یەک ڕێگایە بەس ڕێگای کەلەک بەردەڕەش زۆر خراپە نەخۆ ڕێگای ڕوڤیە بۆ هەولێر زۆر باشە. وەکو خۆت چۆن شۆفێری دەکەیت؟ وەڵاهی ئەمن بخۆم 100% دەرباز ناکەم یەعنی دەچمە شەقلاوە تێمەوە دەچمە هەولێر تێمەوە بەردەوام ئەوها لەسەر. بەردەوام هێشتا 120 یش نەماژۆتیە 100% دەرباز ناکەم. بەڵێ بینەرانی خۆشەویست ئەوەی گەیبیستی بوون ئەمە ڕاوبۆچوونی هاوڵاتیانی قەزای بەردەڕەش بوو لەسەر تەوەرەکەی ئەمڕۆکەمان سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون سپاس بۆ کامیرەمانم جەلال گۆران کە دیمەنەکانی بۆ ئێوە گواستەوە تا بەرنامەیەکی دیکە و تا تەوەرێکی دیکە ڕێزی خۆشەویستی من قبوڵ کەن بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.